ئەزانی بینەر سڵاو کورتەیەک لە هەواڵەکانی ئەمڕۆتان پێشکەش دەکەین. ڕۆژی ڕابردوو 26 پوشپار کۆمەڵێک لە میدیاکانی ئێران باسیان لە خەسارەکانی ئەولافاوەی کرد کە لە ماوەی ڕۆژانی ڕابردوودا لە پارێزگای ورمێ ڕوویداوە. هەروەها عەلی پیر مورادی بەڕێوەبەری جیهادی کشتوکاڵ لەو پارێزگایدا ڕایگەیاند. بارینی باران و تەرزە و لافاو خەساری بە 600 هێکتار لە زەوێ کشتوکاڵەکانی ئەو ناوچەیە گەیاندووە. ناوبراو لە درێژەدا وتی لە نێوچوونی 200 هێکتار مەزرای نۆر 370 هێکتار زەوی بە گەنم و جۆچێندراو 40 هێکتار باغات کۆمەڵێک لەو خەسارانن کە لە ئاکامی ئەو لافاوەدا بەرکەوتووە. لە ماوەی ڕۆژانی ڕابردوودا فەرید نەقشبەندی فەرمانبەری پەروەردە و ڕاهێنانی ناوچەیەکی سنە و فەرمانبەر لە قوتابخانەی دواناوەندی لە کاتی کاردا لەلایەن چەند کەسێکی نەناسراو کە سەرەتا خۆیان بە پۆلیسی ئەمنیەتی ناساندووە دەست بەسەر و بۆ شوێنێکی نادیار ڕاگۆزراوە. ئەو کەسانە سەرەتا بابەتی شەخسی ناوبرانیان باس کردووە و دوای هەڕەشە لێکردن تەنانەت دەستیان بەسەر مۆبایلی ناوبرانیش داگرتووە. بە پێی هەواڵی ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاو حەوتووی ڕابردوو لەلایەن هێزەکانی ئیتلاعاتی سوپای ڕێژیم لە سنا هاوڵاتیەک بە ناوی کامران داسان تەمەن 36 ساڵ خەڵکی گوندی نەیسەر بە شاری مەریوان لە دوکانەکەی خۆی دەستبەسەر کراوە و بۆ شوێنێکی نادیار گوازراوەتەوە. شایانی باسە کە ئەو هێزانە لە دوای دەستبەسەرکردنی ناوبراو دەستنە ماڵەکەی و ماڵەکەی دەپشکنن. بڕیاری گواستنەوەی مژگان کاوسی نووسەر و توێژەری کوردی بەندکراو لە بەندیخانەی ژنانی ئێڤین بۆ بەندیخانەی نەوشار بەهۆی ڕێنەکەوتنی بەرپرسانی بەندیخانەی ئێڤین لەگەڵ بەرپرسانی دادگای نەوشار جێبەجێ نەکرا. بەوتەی سەرچاوەیەکی ئاگادار ئێوارەی ڕۆژی سێشەممە 22 پوشپەڕی ساڵی 1470 مژگان کاوسی داوای کردووەکە لە بەندیخانەی ئێڤین بۆ بەندیخانەی نەوشار بگوازرێتەوە، بەڵام بەهۆی ڕێنەکەوتنی بەرپرسانی بەندیخانەی ئێڤین لەگەڵ بەرپرسانی نەوشەر لەبارەی گواستنەوەی ناوبراو بۆ بەندیخانەی نەوشەر بەبێ هیچ پاساوێک گەڕاندوویانەتەوە بۆ بەندیخانەی ئێڤین. لە درێژەی خۆپێشاندانەکانی خوزستان بەرە بەیانی دوێنێ شەممە قاسم حەمید بازم ئەلناسری پاش ئەوەی کە دوێنێ شەو بە تەقەی ڕاستەوخۆ هێزە چەکدارەکانی کۆماری ئیسلامی بە سەختی بریندار دەبێ گیان دەستدەدا. ئەوە لە حاڵێکدایە کە ناوبراو لە گەڕەکی ئەلقەدرای کوت عەبدوڵڵا بوو و دوێنێ شەو لەو هێرشەی هێزە چەکدارەکانی ڕژیم گیانی لەدەستاوە. علی رەزا ڕەیسی وتەبێژی ناوەندی کۆرۆنا لە ئێران ڕایگەیاند ڕێژەی توشبوون بە کۆرۆنا لە وڵاتدا ڕوو لە بەرزبوونەوەیە. لە کاتێکدا ڕێژەی ئەو کەسانەی کە بە هۆکاری توشبوون بە پەتای کۆرۆنا لە نەخۆشخانەکان دەخەوێندرێن لە 700 تاکو 1800 نەخۆش لە گۆڕاندایە و ئێمە نیگەرانی ئەوەین کە ناچار بین دیسان دۆخی سوور ڕابێن. کورتەیەک لە هەواڵەکانمان پێشکەشکردن هەر شاد بن.